لەگەڵ ئەوەشدا کە داواکەی ئەمریکا لە ئەنجومەنی ئاسایشی نەتەوەیە گرتوەکان پەسەند نەکرا بۆ درێژکردنەوەی گەماروی چەک لەسەر کۆماری ئیسلامی ئێران، بەڵام ئەمە بەو مانایە نییە کە بژارەکان لە بەردەم ئەمریکادا ئیتر کۆتاییان پێهات. دەمانزانی دەنگدانەکە چۆن دەبێت؟ ئێمە دەگەڕینەوە بۆ سزاکان و دواتر دەبینرێت چۆن دەبێت. سەبارەت بە کۆبوونەوە لووتکەیەکەی سەرۆک پوتین داوای کردووە لەوانەیە بەشداری نەکەم. پێم وایە پێویستە چاوەڕوانی دوای هەڵبژاردن بین. ئێران هەر زۆر خراپ دەیەوێت لە هەڵبژاردندا سەر نەکەون. ئێران ئێستا یاریەکەی بە شێوەیەکی تر دەکات. ئێران ناتوانێت پشتیوانی و سەرپەرشتی تێرۆر بکات وەک ئەوسا، چونکە پارەی کەمە. لەم دوایەدا دەستمان گرت بەسەر چوار کەشتی ئێرانیدا و هێناومانن بۆ هیوستن کە دەچون بۆ ڤەنەزوێلا. نەدەبوایە ئێران ئەو کارەی کردبا. ئێران دەیەوێت لە هەڵبژاردندا سەر نەکەون. لەگەڵ ئەوەشدا کە هەتا ئێستا هەڵگرتنی گەماروی چەک لەسەر کۆماری ئیسلامی ئێران نەکەوتۆتە بواری جێبەجێکردنەوە، بەڵام وەک وەزیری دەرەوەی ئەمریکا ئاماژەی پێدەکا ژمارەی وڵات هەن لە ئێستاوە بە شوێن ئەوون کە سەودای چەک لەگەڵ ئێراندا مۆرکەن. ئەمە شتێکی خراپە بۆ جیهان کە ئێران بازرگانی چەک بکات. خۆتان نووسینەکانی میدیاکانتان بینی و سەبارەت بە سەودای چەک لە نێوان ئێران و چیندا. وڵات هەن ڕێزیان گرتووە بۆ فرۆشتنی چەک. ئەمەش دەبێتە مایەی ناسەخەمگیری دا ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ئیسرائیل دەخاتە بەرمەترسیەوە، ئەوروپا و ژیانی ئەمریکەکانیش دەخاتە بەرمەترسیەوە. ڕێگە نادەین ئەوە ڕوو بدات. هەموو ڕێگایەکی دیپلۆماسی دەگرینە بەر. دەزانین گەڕانەوە بۆ سزاکان یەکێکە لە بژارەکان. هەرچێک لە توانای ئەمریکادا بێت دەیکەین. بەلای دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی ئێرانەوە، ئەم هەوڵانەی ئەمریکا کە بە سیاسەتی سەپاندنی بەرزترین ئاستی فشار لەسەر ئێران ناسراوە، وەها لێک دەدەنەوە کە تەنها سیاسەتێکە لە پێناوی هەڵبژاردندا و بۆ خودی سەرۆکی ئەمریکا دانالد ترەمپە. بێگومان ئەمریکیەکان سوود لە دانوستاندن دەبینن. سەرۆکی ئەمریکا پێدەچێت هەندێک پروپاگەندەی کردبێت لەبارەی دانوستانەکانیەوە لەگەڵ کۆریای باکووردا. ئێستاش دەیەوێت وتووێژ لەگەڵ ئێراندا بۆ هەڵبژاردنەکانی ڕۆژی سێ مانگی یازدا بۆ مەبەستی خودی خۆی بەکاربێنێت. خۆشهاتنەوە بۆ چاوی واشنگتن. بەرنامەی ئەم هەفتەیی چاوی واشنگتن تەرخان دەکەین بۆ قسەکردن لەسەر مەترسیەکانی پرچەکردنی ئێران. بۆ ئەو مەبەستەش میوانداری عومەر ئێلخانیزادە دەکەین، سکرتێری گشتی کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان. کاک عومەر، سەرەتا زۆر سپاست دەکەم بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوە. سڵاو لەبینەران و بیسەرانتان. سپاست دەکەین. کاک عومەر، یەکە پرسیار لەوێ دەست پێ دەکەم، بۆچی نابێ نەدەبوایە ئەم گەماروەیە لەسەر ئێران ڕابگیرێ، بەڵکو دەبوایە درێژ بکرایەتەوە؟ مەترسیەکان جەنابت لە چیدا دەیبینی کە ئێران گەماروی چەکی لەسەر هەڵبگیرێ؟ من پێم وایە گەماروی چەکی لەسەر هەڵبگیرێ ئێران وڵاتێکی تروریستیە و پرچەکردنی هەموو میلیشیا و هەموو گروپە تروریستەکانی ناوچە ئێران دەیکا و دەستی بە چەکی دیکە و چەکی تازە بگا، یا تەنانەت بتوانێت بەشێک لە چەکەکانی نوێ بکاتەوە و نۆژەنیان بکاتەوە، بە زەرەری هەموو ناوچەکەیە. و ئێران یەکێک لە گرفتەکانی گەورە بووە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئێران بووە لە عێراق، لە لوبنان، لە سووریە، لە ئەفغانستان ئاژاوی ناوەتەوە و لە وڵاتانی کەنداویش هەر بەو شێوەیە. بۆیە بەبێ گومان پرچەکردن و پرچەکردنی ئێران کارێکی نادروستە و بە زیانی سولح و ئارامشە لە هەموو ئەو ناوچەیەدا و بە زەرەری گشتی هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاستە. باشە، کەواتە کۆمەڵگەی نێونەتەوەی بۆچی ئەم درێژکردنەوەی پەسەند نەکرد؟ تۆ بڵی کۆمەڵگەی نێونەتەوەی ئاگاداری ئەم ڕاستیانە نەبن، وەکو ئێستا جەنابە ئاماژە و پێکرد وەکو ئەمریکا بەردەوام جەختی لێ دەکاتەوە؟ من لەم وایە نیهایەتەن ئەوە بێتۆ دەکرا ئەگەر کۆمەڵگەی نێونەتەوەیش کردبای. ئەوە لەلایەک لەلایەکی دیکەەوە ئەوروپاییەکان ملاحەزەکاری خۆیان هەیە لە فکری ئەوەدان کە تجارەت و سەودا و معامەلەیان لەگەڵ ئێران تەواو نەبێ. سێ هەمشت ئەوەیە کە بە بڕوای من سەرۆک ترامپ کەم پرس بە ئەوروپاییەکان دەکاتەوە بە هەندیان وەرناگرێ. ئەوەش خۆی مەسلەیەکی جددیە کە ئەوان لە بەرابەر ئەوەدا ڕادۆست.
نردنی ام دوسه بناو انجمنی اسایشی نتوی گلتو کان بو خود زانی او او وادی ک دیاری ک رابول مان جدده کوتای پیدهات مسئله گمارو چک لسر ایران کاتک گنجاب ل لم کاتدا ک امریکا ام دوسه بردا انجمنی اسایشو امریکا اگر دوسیه کی دبردا انجمنی اسایش دبو دگل او پاز ده اندامه انجمنی اسایش ک دیاره روسیه و چین لگل یان نده کر تکبیر و رای زورتری کر با و شتکی جوری چی دیکه فرمولا کر با که بو اوانیش آسوده تر بوایا او جل دبیر من نسیه توا کول انجمنی اسایش دو بلاد دنجی مخالفی هم پیدا با پیشنی عرکی امریکا نو بلاد دنجی خوان دانواند یعنی نه موافق نه مخالف دنجیان دا و من پێم وایە ئەوروپاییەکان بۆ خۆیان چەند مەسەلەیان بوو یەکەوەکە ئاوا هەموو شتێکیان پێ دیکتە نەکرێ و هەموو شتێک بەسەریاندا نەسەپێ دوو هەم ئەوەیە کە من پێم وایە لەوەیاندا حەقن کە ئێران ئیمکاناتی چەککڕێنێکی نەماوە ئابووری ئێران تەواو داڕماوە سێ بۆ خۆیان پێم وایە چێک پێ نافرۆشن و ئەوەی من بزانم و قسەی لێ دەکرێ تا 2023 خیالی چک فروشتنی هم تا 2023 او جوره متریالانی که پیوندی به برنامه ناوچی ایران و بلام لم سال دا اگر ایران دست کاتو بکرین و فروشتنی چچی اسایی یا چچی پیشکوتو لمایان در رگیلی نجیره رگیلی نجیره بلام ایران پولی هیو چکانه بکره و دوای او جنجالش که دروز بوا دوای اوش بلاخره امریکا امکانی او ای هیا که گماروی هر کمپانیه چی چک فروشتن ده هر چه بدا و او معاملاتی لگل امریکا و لگل جای دی کشه هیا انواع معاملاتی هن هیا آسان نیه بتوانن او بریاره بدن من پی موه اروپایی کنش چه چی پی نفروش اما شتێکە نوکوری لێ ناکرێ کە ڕۆژی ئابووری ئێران لە داڕماندایە یعنی ڕۆژێکی ئێجگار خراپە بەڵام ئەم ڕۆژە ئابووریە نەبۆتە مایەی ئەوەی کە ئێران وەکو ئەمریکا داوای دەکات ڕەفتارەکانی خۆی لە ڕۆژەڵاتی ناوەڕاستدا بگۆڕێت ئەگەر ڕەفتارەکانی خۆی نەگۆڕێ ئەی مەسەلەی کڕین و چەک بەشێک نیە لەو ڕەفتارانەی ئێران رفتاری ایران لأصل دا جزوی پیناسە و پێکهاتەی ئێرانە هەڵەی ئەمریکا ئەوەیە پێی وابوو و سیگنالی زۆر خراپشی نرد لەم بابەتەوە کە ئێمە نامانەوێت رژیم چێنج بێت نامانەوێت رژیم بگۆڕدرێت دەمانەوێت رفتاری خۆی بگۆڕێت ئەگەر رفتاری خۆی بگۆڕێ هەر ئەو رژیمە گۆڕدراوە ئەو رژیمە بەو رفتارانەوە هەیە بەوەی لە دەرەوەی سنوورەکانی خۆی ئاژاوە دروستکا و کێشە دروستکا دەمێنێت ئەوە قەلغانی پاراستنی خۆیەتی و لە هەمان کاتدا دەکرا زۆر زووتر ئەوەڵەن گەمارۆکانی سەر ئێران هەر لەو بابەتەشەوە زۆر زووتر ئەمریکا وەگەڕکەوێ لەگەڵ وڵاتانی دیکەش هاواهەنگی بکا سانیەن ئەو دروشمە دروشمێکی غەڵەتە کە ئیدارێ و ئەدمینیستریشنی ئاغای ترامپ بوو ئێمە نامانەوێت بگۆڕدرێ جا ئێران باشە دەگەر نام ڕوخێنن نام گۆڕن بۆ ڕوخاندنم کار ناکەن پشتیوانی لەوانە ناکەن کە دەیانەوێت بم ڕوخێنن ئەو پشتیوانیە کە ئێران بە ئاشکرا دەیبینێ لە ئۆپۆزیسیۆنی ئێرانی ناکەن بە دژی جمهوری ئیسلامی تێگر وایە خەمم چییە ئەوە جارێکیان چوون بە خومێنییان کرد ئەو وەختی بۆ تەبەس هاتبوون کە هێلیکۆپتێرەکانی ئەمریکایی کەوتن کە گرفتگانەکانی ئەمریکایی نەجات بدەن دوایی کوتیان قوربانەوە ئاوا بوو ئاوا بوو ئێمە دەبێت فکرێک بۆ گرفتگانانە بکەینەوە ئیلاجی چیان بکەین و سازانی بکەین کوتی بۆ یاخ ئەمریکا دێت و حەملەمان پێدەکات ئیمکاناتی هەوایی هەیە پایگای هەوایی هەموو لە دەوروبەری ئێران هەیە کوتی باشە میان پایین یان نەمیان پایین ئەگەر بیان پایین کارشون زاره نیان پایین بزنن یعنی خمینی درچی اوی کرده بو که اگر امریکا چوار بوم برام که خو او هیچی لینایا خلق دمری صنعت خراب ده بیا کیف خویتی ایرانیش درچی اوی کردوا بگماروی عبوری اگر بلند جانه منوی تو بروخینین
و او سیگنالش بدین به خلچ ایران هیچ نبه اگر تو خیال روخاندن نبه یا لبرندازان لوانه که با روخاندن هیچ کمر اسلامی کردکن تو پشتیوانی نکی امریکا تیجه باشه جمهوری اسلامی به خزان یکی بایا من تیموهای ام دشمه امریکا او چشن سیاست کردنه که معاملم ده قلب که سیاستشی ندرست بود باشه اگر بیتو کمر اسلامی ایران او رفتارانی خوی گوری ولی ناموی ولاتکا جورگ لجمو جولو بزوت نو دروز بو اما یارمتی داره بی با گورینی رژیمی کمر اسلامی ایران چونکه یعنی امریکا با اشکرایی دیله امان جلوه لم سپادنی سزاینا هر تنها اون نیه که رژیم بگوره بلکو دیوه رفتارکانی رژیم بگوره گلی ایرانیش لزور بونه دائمه جمعن لو بوا چلاکوانکان سیاسیکان اما جا باوده کن که دلن روخانی رژیمی کماری اسلامی ایران یعن گورین رژیمی کماری اسلامی ایران ارچی هیچ ولات یک نیه بقدوی ارچی ایرانیکان خواهانه بله وای خلچی ایران و اپوزیسیونی راستقینی ایران و کماری اسلامی دانوی او رژیم بروخه بلام او سیاستی امریکا بر نظر من لقازان جی اوانیه اساسا سیاستی معامله کردنه اگر سبینه سروک ترامپ بی باتوا و دیسان بیتوا بسروچی امریکا ممکنه معامله کش لگل ایران بکه ای پشتیوانی او لو خباتی مدنیه لدیموکراسی لو همو ظلم زوره هیا چی لدید پشتیوانی امریکا چی لدید بوی خلچی ایران و اپوزیسیونی ایرانی لمبا بتوا نگرانن و سیاستی چی ندرستیان لم رابطه دا ادمنستریشنی آقای ترامپ برده پیشه پیموهای ایران آرام نبیتوا پیموهای اعتراضاتی جدی ده به ایران سعیده که لدره و سنورکانی اجاو درست که دست لوه حل نگره و ایران تنانت وک سوریج نیا خو ایران عراق نیا که بلای او دچونه میدانی تحریر و تظاهراتی انده کرد به تنگ و سری انده پره لاعترازاتی آبانو اوانه دا خود در کود لآبانو دی منگی ایرانی دا که چی جنایت گلیگ دکا زور کسیان بنیوی کرونا و ترمکانیان هینا که پیشتر کش بویانن لسردخانه دان درابون ناشتیانن که او وقتی کشتویانن بایا پشتیوانی زور جدیتر لخلچی ایران و اپوزیسیونی ایرانی پیویسته و دنیای دره و دبه بلن او رژیم رژیم چی نامشروعه و دبه بروه رژیم که بخوش اندلن گورترین پشتیوانی تروره استال جهانده رژیم که همو دراوسیکانی اجاوی خستوت همو ولاتکانی روشلاتی نوراست و روشلاتی نوراستی به اور چشاوه او لبنان لبنجو او عراق او همو حول یک داده شر اجاوه لنویان دابه لافغانستانی شر سیاستی او بو اخا پشتیوانی اسامه بن لادن و استاش پشتیوانی طالبانا دی باشه بو نابه دنیای دره او بله او رژیمه چی برحق نیه و مشروع نیه بله که کمر من دگره مو بولاد البته زورگ لچالاکوانان و زورگ لخلق لناو کمار اسلامی ایران و آماجه به کاریگری سزا ابوریکانی سر ایران دکن بلام حتی استشی لگل دابه ده دا سالات دارانی ایرانی نگدلن کاریگری نبو او سزاینه بلکو آماجه بو دکن اگر کاریگری بو بیه او کاریگری چی ارینی بو گفتیم تحریم هیچ گمانی که تدا نیه که سزاکان تاوان و گرزه کن بروی ایران ده بلام ایرانی زیرککان بباشترین شیوه سرو سودایان لگل او هرشانه ده کردوه بشیوه کسودیان لیور گرتوه و بمش دجمنیان بزار کردوه خلق لنیواندکانی ده رشنی استراتیجیت ده دان دنین بوی سیاستی برسترین آسی فشار و سزاکان سرکوتو نبون لما وی رابردوش ده لکماری اسلامی ایران جماره کنترکتی نوی با پیشسازی نود مور کراون و ام کنترکتران و کده سالات دارانی ایرانی اماجی پیده کن بشکل و حولانه رژیمی ایران دیده با بوجانوی عبوری و پرسندن لبرهمهنانی نود ده
این قراردادها یک ام کنتراکتانا پیامی کیتری گرنگی ه اویش اویا که همیشه پشت به پروردگار ده بستین لم روشا قرصدا ایمه بیر لا پرپیدانی برهمی نوتی خومندکین او کار لم بوارد دکین او توانای برهمینانی نوتی خومند زیاتر دکین کاک عمر البته جمل دو رای زور جیاواز ده بیل سر کاریگری سزاکانی امریکا بسر ایران و رای چان که دلی بتواوتی روشی آبوری و دارایی اولات تیک شوا رای کش ده سلات دارانی ایرانن اما جا بوده کن که دلن بوشوه نیه که بازدکره کاریگری هبوه برای تو اگر کاریگری او سزاینه حتی بیو زیادتر بکرده بیتا مایی بزواندن یا جولاندنی شقامی ایرانی بشوهی چی برفراوانتر بشوهی چی رکراوتر که هیوای دروس که با گرانکاری لیران دا من لما سزاکان ببیم من کاریگریم بوا کماری اسلامی و ابوریکی زور زور لواستر کردوا او پروپاگنده که با خواه اندیلن با قزنج منه و ترحی عبوری منه و پروژه عبوری منه و اوانه لبوار جوره و جوره کنده اوانه پروپاگندن اوانه درو دلسن به بیگو من عبوری کن گماروی عبوری تأثیری بوا بلام همو مسئله لیره دایا رژیم یک به تنیا به گماروی عبوری نروخه کره با کر روخه نروخه وید کوریای باب رژیمه که فیدل کاسترو کوبا روخه نروخه و خلق ننشنی بخواه وضعشی زخراب دبه جوری چی دیکه بکره ایران وک هیچ کم لوانه نیا جوری چی تر اگر یارمتیم بی ما بستدل چیه چی بکره منظور موایه بسراحت دنیای دروه بلان او رژیمه قبول نیا وک چون بو اسد کتیان اروپاش و امریکاش بلان او رژیمه انسانیه خلقه که خوی ده کوجه اخه چند مونه بو اوا اجاوه لده رو برده جرد و ایمه پیمان وایا او رژیمه دبه بروه دبه بروه بلام که عمد اگر یارمتیم بی نو سال کمالگی نیونتوهی دلی رژیمی اسدی قبول نیا نو سال کمالگی نیونتوهی دلی رژیمی اسد لسوریا در رژیمی چی سرکوتکاره گلی خوی ده کجه کیمیایی بکرده یعنی همو میتوده کانی سرکوت کردن لو رژیمه ده هیا بلام خوستشی لگلا به رژیمی اسد هر وک خوی ماو بله بوی ماوا چند سیاستی غلط بود یکیان او که بشک لدولتانی نوچه لگروپ تروریستی کن پشتیوانیان دکر دو او سیاست ندرستی اوباما بو او کت که هزکانی لسوریه برده داری و میدانی بو اولا کردن سوریان داد دست بو خوی به دلیلی اول اگر روسیه یا سازون یا هرچی سوریان داد دستی او روسیه بو که همو اوانی کردو و کابل کاری کردو حقواب او وقت برابری اندر اب وستم چندین جار کتیان اگر او کا ختی سوره هم ختی سوری بزندو دنا خلق لسوریه وقت کتیان او رژیم مشروعنیه خلق هستا خباتی گوربو و غیری هند یک دمشق دوروبری هیچی به دست اومده ما بو بلم دو ایوا یک هو پشتیان بردا پشتی خلشیان بردا و لا شو ولاتانیک ولاتانی دراوسی و ولاتانی ناوچکا تروریستکان یان بهست او هوی سرکوتنی رژیم اسد بلام ایران سوریه نیه پیک هاتی خلککی بزوتنوی کتی دا بزوتنوی کریکاری معنی هيا لسر ابوری و هموشتی اوی بزوتنوی جنان معنی هيا بزوتنوی مدنی معنی هيا لایران دا نتوانه ایران وک سوریه لیب کن بلان ببروای من او جوری کده بب دنیای دروا پشتیوانی راست و خو جدیان نکردو حتن سیاستی برجامیان برای او برد که معلوم بو من او وقتی شتی کم نوسی سرجام برجام یعنی نهایتی برجام یعنی کتایی برجام ده ببچی که به نظری من اگر استش بو خم چاویلی دکم تنشاده کم او تاره درست بو معلوم بو او هیچ لایران معلومه ایران درو دکا معلومه او کومجی کر به ایران که گروپ تروریستی کان تقویت که اخه چند جار دنیای دره و لمبا به تو سیاستی غلطی گرته پیش
بەرامبەر بە ئیسلاح تەلەبان دیفاعیان لە ڕەفسنجانی کرد. خاتەمی کوتی دیالۆجی تەمەددونها چون هیوایان بەو بەست ساڵیانێک روحانی هات هیوایان بە بزوتنەوەی مووسوی و کەڕوبی و سەوز بەست. نەڵم ئەوانە هیچ نەبووم، بەڵام واقعیەتی ئەوەیە کە دنیای دەرەوە لە خۆرا لە پارتنێر دەگەڕێ لە نێو دەم و دەزگای جمهوری ئیسلامیدا یا ئەوانەی جمهوری ئیسلامیان قبوڵە بە ئیسلاح تەلەب و پاوانخواز و ئەڵقە جۆرە و جۆرەکانی هەموو ئەوانەوە، بەڵام هەتا ئێستاش دەستیان لەو سیاسەتان نەگرتۆ بدا هەڵ نەگرتو. کاکۆ منوان لە جەنابت تێدەگەم کە بەشێکی زۆری کەمتەرخەمیەکان بخەیتە ئەستۆی کۆمەڵگەی نێونەتەوەیی و بۆیە حەزەکەم لێو پرسم ئەی کەمتەرخەمیەکان لە ناو ئێرانەوە چین؟ بەبێت گومان کەمتەرخەمی ناو ئێران کە تەسیریش دەکات لەسەر کۆمەڵگەی نێونەتەوەیی یەکەم شت ئەوەیە ئۆپۆزیسیۆنی ئێرانی بەربڵاوە. دوو هەمین شت ئەوەیە ئۆپۆزیسیۆنی ئێرانی دیموکراسی ناوێ. بۆچی نایهەیە؟ بۆ ناتوانێت دیموکراسی بێ بە مجاهدیەوە، بە سەڵتەنەت تەلەبیەوە، بە جمهوری خوازیەوە. ئەوان سەرەتایی ترین شت کە قبوڵی کەن ئێران چەندنەتەوەیە ئەوە قبوڵ ناکەن، کوتنی ئەوە بە لە توپەتبوونی ئێران دەزانن. و هەر لە وڵاتێکی چەندنەتەوەی مادام زوڵم لە نەتەوە بکرێت دیموکراسی مەعنای نییە، مادام مەسەلەی نەتەوەیی ئینکار بکرێت، بوونی نەتەوەکان ئینکار بکرێت، ئیمکانی نییە ئەو وڵاتە بڕوا بەرەو دیموکراسی. ئێرانی ئێستا دەگەڵ ژاپۆن مخایەسەکە لە چوێن لە حاڵێکدا، ئەو وەختی بەشێک لە ڕووناکبیرانی ئێرانی بەحسی نوێخوازی و بەحسی ئەوەیان دەکرد کە ژاپۆن هێشتا دەستی پێ نەکردبوو، ئەی بۆ نەیانتوانی ئەی بۆ پرۆژەی مەشروتیەت و ئینقلابی مەشروتیەت لە ئێران سەر نەکەوت بۆ چونکە نەیانتوانی خۆیان ڕەهاکەن لەوە کە ئێران چەندنەتەوەیە و جایەتی نەتەوەکانی کە نەکەن، لانی کەمی دیموکراسی بپارێزن. بۆیە مسەددق شکستی خوارد لە بەرابەر شادا. مسەددق هێشێک لەو کەسانە بوو زۆر زۆر مخالیفی مافی نەتەوەکان بوو. جا منزورم ئەوەیە ئۆپۆزیسیۆنی ئێرانی هێشتا لەو عەقڵیەتەی ئینحیسار تەلەبی ئێرانی نەهاتووەتە دەرێ، بە چەپ و ڕاستیەوە، بە نێونجیەوە. بۆیە بەڵێ ئۆپۆزیسیۆنی ئێرانی بەربڵاو پەراکەندەیە و ئەوەش لەسەر دنیای دەرەوە تەسیر دەکات. باشە، ئۆپۆزیسیۆنی کوردی، ئۆپۆزیسیۆنی کوردی لە ئێراندا چ وەڵامێکی هەیە بۆ ئەو دید و بۆ چوونانەی ئۆپۆزیسیۆنی ئێرانی؟ توانیوێتی هەڵوێستێکی یەکگرتوانەی وەها بنوێنێ کە ئۆپۆزیسیۆنی ئێرانی ئەوانی کە جەنابت ئاماژۆ پێکردن ئیسلاح تەلەبان، جمهوری خوازان یا سەڵتەنەت تەلەب، ئەمانە وا لێ بکا بیان خاتە بەردەم بیرکردنەوەیەکی نوێ؟ من پێم وایە پێشتر وانە بوو کورد. کورد قسەی جۆرا و جۆری دەکرد. ئێمە لە هەموو ئێرانیەک ئێرانی ترین. ئێمە نامانەوێت مرتب حاڵەتی دیفاعی بوو، نامانەوێت لە ئێران جیابینەوە. ئێستا بە نظری من ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران دەتوانم بڵم یەکدەنگن و تەسیریشی زۆر دەبێت. نەک یەکدەنگین لە نێو خۆمان، دەگەڵ نەتەوەکانی دیکەش، کۆنگری نەتەوەکانیش کە بۆ خۆشمان جزویانین، دەگەڵ ئەوانیش یەکدەنگیمان پێکێناوە و بەیەک گوتار بەرامبەر بە ئۆپۆزیسیۆنی ئێرانی قسە دەکەین. بەڵام ئێمە دەبێت یەکگرتووی نێو خۆمان لە کوردستان زیاتر بکەین و من دڵنیام یەکەیەکی سیاسی یەکگرتوو و بەرەیەکی یەکگرتووی کوردستان لە ئێرانی چەندنەتەوەییدا تەسیری زۆری لەسەر بزوتنەوەی نەتەوەیی لە هەموو ئێران دەبێت. دوو بە بڕوای من ناتوانێت ئۆپۆزیسیۆنی ئێرانی لچی لێبادا، بەڵکە مەجبورە. دنیای دەرەوەش پێم وایە تەوەجوه دەکات. ئێمە وەختی ئەوەیە کە ئۆپۆزیسیۆنی ئێرانی و خەریکی ئەوەشین کە بە یەک دەنگ بە ئۆپۆزیسیۆنی کورد و ئەو ناوەندە بە یەک دەنگ چینە ئەوروپا و ئەمریکا و کۆنگری ئەمریکا و پارلمانی ئەوروپا و هەموو دنیا و داخوازیەکانی خۆمان بڵێ و هەر بەو یەک دەنگیش لەگەڵ ئۆپۆزیسیۆنی ئێرانی ڕەفتار بکەین، پارێزەری مافەکانی خەڵکی کوردستان بیت. من لەجێی چی دیکە دەتوانن چی بکەن؟
دەتوانن چی بکەن ئێوە وەکو ئۆپۆزیسیۆنی کوردی بۆ نمونە لە واشنگتندا کە دەبوایە یعنی ئامادەیەکی زۆر تۆکمە هەبوایە بۆ ئۆپۆزیسیۆنی کوردی بەتایبەتی و ئۆپۆزیسیۆنی ئێرانیش بە گشتی لە بەریتانیا بۆ نمونە لە ئوسترالیا یعنی لەو وڵاتانەی کە پرەنسیپ و بەها ڕۆژاواییەکان دەپارێزن هەتا ئێستا نەکراوە یعنی پێدوانیە کاتەکە درەنگ بێ بەرحاڵ زەرەر لە نیوەشی بگەڕێتەوە هەر قازانجە با کاتەکەی زۆر درەنگە ئێمە هەڵەی گەورەمان کردووە من پێم وایە دەبوو لە دەیەی هەشتادا ئێمە ئەو کارە بکەین بەتایبەت ئێمە و دێموکرات کۆمەڵە و دێموکرات بەڵام ئێستاش چارێکمان نییە نەچۆ بچێ وە دەبێ ئەو کارە بکەین کورد ئوتۆریتەی هەیە لەباری ڕەوانی و ڕۆحیەوە هەموو خەڵکی ئێران چاو لەوە دەکەن کەەوە کورد بوو دەنجینەدا بە جمهوری ئیسلامی ئەوە کورد بوو لە بەرابەری داراوەستا ئەوە کورد کوردستان بوو بە شێوەیەکی سێکۆلار ئیدارەکرا ئەو ماوەی کە بەدەستیەوە بوو ئەوانە تەسیری هەیە بۆیە ئێمە ئەگەر بتوانین لەم بابەتەوە کارێکی جددی دەست پێ بکەین و یەک دیپلۆماسیمان بێ بە یەک گوتار ڕوو لە دنیا بکەین لە ئۆپۆزیسیۆنی ئێرانی بکەین وای بە یەک گوتار ڕوو لە خەڵکی کوردستانیش لە ناوەوە بکەین ئیدارەی داهاتووی کوردستان بڵین دەبێت چۆن بێ بڵین ئێمە وەک حکوومەتێکی سایە وەک سێبەر وەک ئەلتەرنەتیڤێکی سێبەر لە کوردستاندا ئێستا ڕەفتار دەکەین خەڵک جددیترمان دەگرێت و بە نەزەری من ئۆپۆزیسیۆنی ئێرانیش ناتوانێت بەڕاحەت لە قەراغی ئەوە بگذرێ و مەجبورە تەوەجوه بکا بەم مەسەلانە کە کورد دەیڵە کە پێشووتریش کورد دەوری گەورەی هەبووە کاک عومەر من دەگەڕێمەوە بۆ لای جەنابێت ئەڵبەتە کۆماری ئیسلامی ئێران بەردەوامە لە هەوڵەکانی خۆی بۆ بوژانەوەی ئابووری و یەکێک لەو شتانەی کە هیوای لەسەر هەڵچنیوە بەرزبوونەوەی نرخی نەوتە هەر بۆیە کارەکانی ڕێکخراوی ئۆپێک بە کاری سەرکەوتوو ناودێر دەکا پێم وایە ئۆپێک سەرکەوتوو بووە بەڵام ئەگەر و نەگەری ئەوەی بیەوێت نرخی نەوت کەم و زیاد بکات دەکەوێتە سەر بازار هەرچۆنێک بێت ئەم ڕەوشەی پەتای کۆرۆناش دروستی کردووە ڕەوشێکی خراپە ئەگەر ئابووری جیهان بوژایەوە و ئەوە داواکاری بۆ نەوت زیاد دەکات و ئەم ناهاوسەنگیەی نێوان داواکاری و بەرهەمی نەوت نامێنێت ئەمەش کاریگەریەکی ئەرێنی دەبێت بەسەر نرخی نەوتدا چین یەکێکە لەو وڵاتانەی بە ئاشکرایی پشتیوانی لە کۆماری ئیسلامی ئێران دەکات و لە ئێستاشدا ئەو هەوڵانەی کە رووسیا دەیدا لەگەڵ ئێراندا بە هەوڵی گرنگ ناودێری دەکا بۆ پاراستنی ئاسایش و سەقامگیری لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا داوا لە ئەمریکا دەکەین دەستبەرداری سیاسەتی تاگلایەنە و سپاندنی سزای تاگلایەنە بێت و بگەڕێتەوە سەر ڕێڕەوی ڕاست و ڕێز لە ڕێکەوتنی ناوەکی ئێران و هەروەها بڕیارەکانی ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتوەکان بگرێت سەبارەت بە پێشنیازی ڕووسیاش بۆ کۆبوونەوەیەکی لووتکەی لە ڕێ تەلەفونەوە لەسەر دۆسیەی ناوەکی ئێران وڵاتی چین خۆشحاڵە و سوپاسگوزاری ئەو هەوڵانەی ڕووسیان بۆ هێورکردنەوەی ئاڵۆزیەکان لەسەر ئەم دۆسیە و هەروەهاش بۆ بەهێزکردنی ئاسایشی ناوچەکە بەڵام بۆ ئەمریکا و هەوپەیمانە ستراتیژیەکانی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕەفتارەکانی ئێران هۆکاری هەر سەرەچین بۆ ناسەقامگیری بۆ ئاژاوەنانەوە بۆ گێرەشەوێنی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا جا کێ بەوە سەری سوڕ دەمێنێت کە ئێران دژی ئاشتییە ئێران شەڕی دژی هەمووانی ڕاگەیاندووە ئێران تەرۆر و شەڕەنگێزی بڵاو دەکاتەوە موشک دەگرێتە نیمچە دورگەی عەرەب لە عێراق و سووریا خەڵک دەکوژێت لە هەموو ناوچەکەدا پشتیوانی لە تەرۆریزم دەکات ئێران بە ئاشکرایی خواستی وێرانکردنی ئیسرائیلی هەیە کە بەڕای من هەر وێرانکردنی ئیسرائیل نییە بەڵکو دەیەوێت هەموو ناوچەکە وێران بکات کاک عومەر چین و رووسیا دەتوانن ببنە فریاد ڕز بۆ ئێران ئێستا بەهۆی چین و رووسیا وەکو لە سەرەتای بەرنامەکەشدا ئاماژە و پێکرد دەیانتوانی ڤیتۆ بەکاربێنن بۆ ڕێگەگرتن لە درێژکردنەوەی گەمارۆی چەک لەسەر ئێران ئەی بۆ لە مۆدووا چۆن چین و رووسیا دەتوانن چی بۆ ئێران بکەن من پێم وایە رووسیا وردەوردە یعنی ئەو ئیمکانی نییە و وردەوردە خەریکە خۆی لەوە دەچێشێتەوە تێکەڵ هەموو ئەو کێشانە نابێ کە ئێران لە ناوچەکە کردوویەتی قودرەتی ئابووری ئەوەشی نییە
بەشێک لە دەریای خەزەر یا دەریای شمالی شیلێ ئەستاندووە ئەوەی پێی دەڵێن ئەمەلەن ئەوەندە کاریەتی بەڵام بەڵێ چین زۆر زۆر لەم بابەتەوە لەسەر ئێران حساب دەکا و ئەوە ئێران بوو کە عادل عەبدولمەهدیشی بردووە چین و هەر بۆ چین هەرەوەی ئەو قەراردادانەی پێبەست هەر ئەوەش بوو ئەو کارە بێعقڵانە و نادروستەی دەوڵەتی عێراقی ئەو کات بوو کە بووە هۆی ئەوە ئیتر وردەوردە کازمی هێز بگرێ بۆیە ئەمریکا سیاسەتی ئەوەیە و ئێستا دەبیندرێ دەری پەڕێنە لە لوبنان دەری پەڕێنە لە عێراق لە سووریا و دەگەڵ مەرجەعیەتی شیعەش لە عێراق بە دەرەجەیەکی زۆر ڕێککەوتووە من پێم وایە نەجاتێک نییە بەڵام چین بەڵێ پشتیوانیەکانی خۆی دەکا چونکە بەشێک لە دەریاکان و ماسیگیری ئێرانیشی وەک مستەعمەرە ئیستیعمارێکی نوێی تایبەتی بەکاردەبا بۆ ماوەی 25 ساڵ کەوە هەراشی لێساز بوو بەڵام من لەو بڕوایەدانیم ئەوانە بە فریادی ئێران بگات ئێران ناتوانێ وەک خۆی بمێنێتەوە بە دڵنیاییەوە و کێشەی گەورەی کۆمەڵایەتی تێدا پەیدا بووە و زیادیش دەبێ و دنیای دەرەوەش ناتوانێ یعنی دەوروبەریش ناتوانن ئیتر ئەو ڕەوشەی ئێستا قبول بکەن ئێمە هەموومان دەبینین کە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە پرۆسەی ئاڵوگۆڕە چی جددیدایە نە ئێران نە تورکیە بە نەزەری من ئەوەی ئێستا دەستیان پێکردووە بۆیان ناچێتە سەر و ئێران بە ئاشکرا ئەو سیاسەتەی گرپوویە پێشکە شەڕ لە دەرەوەی سنوورەکانی بکە ئەو سیاسەتە شکستی خواردووە و ئێران وەک هەموو ئیمپراتوریەکی گەورەی مێژووی لە دەرەوەی سنوورەکان لە پێشدا شکست دەخۆن شکستیان خواردووە جا ئەو جارەکە لە ناو بووە ئێران لە دەرەوەی سنوورەکانی خۆی شکست خواردووە نە لە باری ئابووری نە لە باری سیاسی و کۆمەڵایەتیەوە تازە ناتوانێت لە ناو ئێران خۆی بکرێت باشە کە پێم دەڵێ ئێران ئەبێ بگۆڕێ یاخوو ئێران وەکو خۆی نامێنێتەوە مەبەستەکەت لەوەیە کە ئێران دەبێتە وڵاتێکی لاواز یا مەبەستەکەت ڕێک گۆڕینی ڕژێمی ئێرانە من پێم وایە کۆماری ئیسلامی ئێران و ئێران دەبێتە وڵاتێکی لاواز زۆریش لاواز دەبێت و ئەوە ڕێگە خۆش دەکا بۆ گۆڕینی ڕژیمی جمهوری ئیسلامی نیهایەتەن ئێمە دەبێت حەودیش بدەین هەم دەگەڵ ئۆپۆزیسیۆنی ئێرانی ڕێککەوین و هەم ئۆپۆزیسیۆنی ئێرانیش دەبێت ئەوە ببینێ و بزانێ هەموو ناوەندی توێژینەوە و لێکۆڵینەوەی نێودەوڵەتی ئەوروپایی و ئەمریکاییش دەبێت ئەوە بزانن کە حەورێکی جددیتر بدەن لەگەڵ ئۆپۆزیسیۆنی ئێرانی بۆ یەکخستنیان چونکە لە نێو خودی ڕژیمی جمهوری ئیسلامیدا لە بینی دەستگا و دامەزراوەکانیشیدا کێشە هەیە ئەو ڕژیمە لێک بارەوە بەهێزە سەرکوت کوشتار دەناو دەوڵەتێک ماوە دەوڵەتی ڕوحانی مەعنایەکی نییە ئەو جیاوازیانەی کە باسیەکەی لەناو کۆماری ئیسلامی ئێرانە بەڵێ ئەو جیاوازیانەی کە جەنابت ئاماژەی پێدەکەی لەناو دامەزراوەکانی کۆماری ئیسلامی ئێراندا ئەمە چەندێک پەیوەندی هەیە بە ناکۆچیەکانی نێوان ئیسلاح تەلەبان یا ڕیفۆرم خوازان لەگەڵ کۆنە پارێزان و تونڕەوانی ئێرانیدا ئەمە یانیم پرسیارەوە ها دەکەم ئەگەر جەنابت بڕوات بەوەیە کە جیاوازی هەبێت لە نێوان ئیسلاح تەلەبان و کۆنە پارێزانی ئێراندا من لەم وایە جیاوازی هەر هەیە بینی ئەوانیش بەڵام ئێستا جیاوازیەکە لە نێو بەیتی ڕەهبەریشدایە کێشە لە نێو بەیتی ڕەهبەریشدایە یعنی لە نێو پاوانخوازان خۆیاندا کێشەی گەورە هەیە بۆچی دەمودەستگایەکە کە دەگەڵ فەسادێکی گەورە و عەزیم بەرەو ڕوو بووە مافیای گەورە گەورەی ئیقتیسادی لێ دروست بووە و تاڵان چین بە هەموو بارێکەوە و بەرژەوەندیەکانیان دژ بەیەکە لاقیان لە لاقی یەک دەگیرێ هەموو ڕۆژێ مەجلیس و قووەی قەزاییە مەجلیس و دەوڵەت قووەی قەزاییە و دەوڵەت دەوڵەت و ئۆرگانە جیاوازەکانی دیکە شورای نیگابان لەگەڵ مەجلیس مەجلیسی تەشخیسی مەسلحەتی نیزام لەگەڵ مرتب یعنی بەیتی ڕەهبەری خۆی مەرکەزی فەسادە لەباری ئابووریەوە و معلومە ئەوانە
ناتوانی مثلا دزګه او دامز راوکانی او مثلا او دمو دزګای امام رضا صدان میلیارد دولار ثروتی هيا چه وکان خریکن ددن به اوقاف دماون مزرای خلچی هیچی دولتی نه هیلن معلومه او دولت یک نماوه بوته تیولداری بوته وک خانخانی جا به شوی استاو هر کسش قدرتی نظامی و اقتصادی خوی هیا لمیجه بندرکانی ایران هر یکی لبردستی مافیا یک دایا به اشتیا کالا دینه و گمرک نده یا کالا دبا و گمرک نده بویا ایتر استا گیوته جگه کنه بله تانو کوی او رژیمه دارزی ولی گندلی و فساد ده بله من بچه دکره هیوای لسر حال چند ریا با گلانی ایران چند توانن یعنی لکات یکا که لگل بونی ام جور جیوازیانه ده بله هم هر دوله هم اصلاح طلبان هم تنروانی ایرانی یعنی بروای چی نگور یعنی بس سیستمی ولایتی فقیه لولاته که یعنی يعني وبستبوني عن مولاتي فقيه ونابت معي اويكا ام ناكوتشي لا بلاني خويا ولا ابنين لبيناي برجواندي هردولا ده لم يجد ديما انا حكومتي وابوزور اني بو بلان لجي كلني خويا دا كلول بو ويتر خلق جارز بو اوانه دروخین حکومت تزار وابو لوی 16 وابو نه اروپا له همو جې دنیا وایا چاوشسکو وابو و صدام حسین وابو بو به نظر من همو اوانه کلنی خو انده خلق دی بینی اعتبار چم بو نه ماوته و خلق به اشکرا او تالان بروی ک دکری به تایب دنیای استاد دنیای راګیاندنو میدیا اوانش هیچی نشار دریتا و هر باو دلیل من پیموی بزوتنوی خلچی لیران سر حل داداتا و با قرسیش سر حل داداتا و اپوزیسیون ایرانیش اگر کار بکا دتوانی دوری باشی بیا و حکومت دوای شکستکانی لدروی سنورکان ببروای من او قدرتی سر کتشی لنا و هزنامی مله کاکو مر دو پرسیارم نم برنامه دا برای تو چین هروها روسیا چندیک نیگرانی کانی اسرائیل للایک و ولاتانی عربی لکن داودا به هند ور دگرن لو سیاستانی که هیانه لگل ایران دا امن لاموه چین منظوری هیچ شتگ نیا و جنه دا تاوانه با پولو امکاناتی که هیتی پی و ایدگل ولاتانی عربیش ده سازه نوتی لیه ده کرو قرار ده تجاری ده گلی ده بیو او مجموعه اشتا بلام جنه ده تا اسرائیل چین شری اسرائیل ای روسیا چین روسیا نه روسیا او بلای و گرینگا بوچی روسیا لسوریا عملن ده بیتا جیرانی اسرائیل و او جیرانی امریکاشا نتوانه توشی اجاوه و چشه گوره بیه روسیه نتوانه پیگکانی خویله و اوی گرمه لدست بده همون چشه کشی لسوریه او بو که پیگکانی لی اوی گرم ده بمینه او ارزوی زور کنی تیزارکانیش بو حتی دگه تا پوتین بو روسیه نه دنبابتو جوره چکده که و نسیتنه او چشانه بله کاک عمر زور سپاس تکم با بجداری لبرنامه ام هفته ای لگل چاوی واشنگتن سپاس و پیزانینم سپاس با تو کاک بلنجانو زور سپاس تکم سلاو با همو بینرانتم زور سپاس دکین البته عزیزانم سپاسی بپایانم با اوی خوشویسته که حتی است لگل منده مونتوا تا به گشنوی ده تو من رزو خوشویستی ستافی برنامه وحی خوشم بلن صالح پسند بفرمون هل خوشیا جبه بیانید.